دانشتواني گەڕەکی پێنجی حەسارۆکی هەولێر لەسەر ئەرکی خۆیان شەقام و کۆڵانەکان قیرساوەکەن. دڵنیا ڕەحمان پەیامنەری ڕوودا و چۆتە ئەو گەڕەکە ئەو لەگەڵێ مابێت. دڵنیا فەرموودێنە لای تۆ بزانین کە چەند کۆڵان ئەو کێشەیان هەیە لەوێ، ینی هەمووی لەسەر ئەرکی خۆیان ئەو شەقام و کۆڵانانە قیرساوەکەن. بەڵێ ڕۆژان، ئەو شوێنەی کە بڕیارە قیرچاو بکرێ ئێرەیە کە ئێستا ئیشیشی تێدا دەکەن نزیکەی 300 مترە لەسەر ئەرکی دە ماڵ کە هەر لە پێنجی حەسارۆک دادەنیشن تێچووەکەی دابینکراوە. خۆی بە گشتی تێچووی گشتی قیرچاوکردنی ئەم 300 مترە 30 ملیۆن دینار بووە کە لەسەر ئەرکی ئەو دەماڵە 20 ملیۆن دیناری دابینکراوە و دراوە بە کۆمپانیاکە. کۆمپانیاکە خۆشی 5 ملیۆن دیناری بەخشیوە کە بینیویە لەسەر ئەرکی دانشتوانی ئێرە ئەنجام دراوە. ئێستا ئەوانیش کە لێرە دادەنیشن و ئەم پارەیانە سەر کردووە دەڵێن مادام ئێمە کە 20 ملیۆن دینار مانداوە، پێنجیشی بەخشراوە بە پێنجیشی حکوومەت بیدا بۆی کە یەکسەر ئیشەکە تەواو بێ. من لێرە ئەو کەسانی کە لێرە دادەنیشن و خۆیان تێچووی ئەم قیرتاوەیان داوە لەگەڵ من کاکەمزە یەک لە دانشتوانە. کاکەمزەم کاتت باش. هەموو کاتێکت باش. بەخێرهاتنی ڕووداو دەکەم کە هەمیشە پێشەنگ بوون. سپاس دەکەم. بۆ مام باس بکەیت چۆنەکە ئێرە هەمووی قیرتاو کراوە بەس ئەم 300 مترە ماوە و خۆشتان قیرتاوتان کردووە؟ وەڵاهی لە ڕاستیدا ئێمە ئەوە نزیکەی 8 ساڵە لەگەڵ حکومەت پێشەکی من نامەوێت لە کارە جوانەکانی حکومەت کەم بکەمەوە، بەڵام ئەگەر حکومەت ئیشارەت بەوە دەم لێرە کەم تەرخەمێشی هەبووە بەرامبەر ئەم گەڕەکە، لەبەرەوەی ئەمە نزیکەی 2000 مان لێرە هەیە، زەختێکی زۆر هەیە لەسەر فەرعەکان، لە ناو فەرعەکان سیارە زۆر هاتوچۆکات، ئەبێتە هۆی ڕووداوی نەخوازراوی لێدانی مناڵ و کۆمەڵی کێشە دروست بووە. لەگەڵ ئەوەشا ئێمە لەسەر ئەستۆی خۆمان کە دەماڵە هاتوین لێرا 300 مەتر بە درێژایی 300 مەتر لەلایەن کۆمپانیای کەک عەبڵا خەیلانی کە بە 30 ملیۆن دینار بۆ ئێمە ئیشەکەی کردووە، کە ئەو زانیت ئێمە لەسەر ئەستۆی ئەم دەماڵە ئەم کارە ئەکەین 5 ملیۆنی گەڕاندەوە وەکو هەدیەک وەکو خێرخوازی ماڵیاوەدان بێ. لەگەڵ ئەوەشا دوو خێرخواز بە ناوی کاکتوانە کە حەزیشیان نەک ناوی سیانیان ئاشکرەکەین لەگەڵ کاخەلی هاوکاریان کردوین کە بەدەر نەبووە لە ماڵەکان کە پارەمان کۆ کردوێتەوە. ئەوەی کە ماوە تۆ لێرە ئەمەی ئاماژە بم بەوە کە ئێمە لە ڕاستیدا پێویستمان بۆ هەیە حکومەت کە ئاگایشی لێرە بێ لەبەرەی خاشاتێکی پیس و بۆگەنی ئەمێنێتەوە لێرە پاشماوەیەکی زۆر زۆر حتا دەرمانی بەسەر چووش لێرە فڕێ ئەدرێت. ئێمە کە هەڵستاوین لێرە ئەم کارە ئەکەین لەسەر ئەستۆی خۆمان داواکاین لە حکومەت کە چاودێر بێ لە ڕێی شارەوانیە. ئەمە ئەوەش بڵێم زۆر سپاسی کاک پێشرەوەکەم کە 7 ساڵ نەوە پێش کە هاتووە لێرە هاوکاری منی کردووە مدیری شارەوانی چوار. ئێستش داواکاین لە حکومەت یان خێرخوازانە ئەو 5 ملیۆنەی کە ماوە بۆمان تەواوکەن یان بیگرنە ئەستۆی خۆیان دێگەی. و زۆر سپاسی ئەوەش دەکەین دووبارە بۆ ئەم بەسەرکردنەوەتان کە توانیتانە لەگەڵمانە بێت. کاکەمزە ڕۆژان، من ئەگەر بچمە لای دانشتوەکانی دیکە ئەم کاتت باش. چۆنی باشی؟ تۆ خۆت چەندت دابوو بۆ ئەم پرۆژە لێرە؟ بە قورانی خوای پێم خۆش زوو تەواوی، یعنی خەوشەش ئیشی باشە و خێرەشی باشە و ئیشی باشی باشە ئیشی خراپی خراپە. باشە، دیارە ئەم دەماڵە هەر کامتان و بەش خۆتان پارەتان دابوو، تۆ چەندت دابوو؟ بەڵام ئەمن نیوە رەقەم دایم خوای بۆ زەرور نییە زۆر دیاری پێنج چەندراوە، بەس دەستخۆشی دەکەین کە شتەکە خێرەشی نەبراوەیە. هەزمەکی زۆری لەسەر بزیاتر لە 1000 ماڵ، یعنی لەو لایە لەوانەی نزیکەی 2000 بە شارەوانی مانگوتووە ئەوەندە تاسە دروستکرا بوو، یعنی بێزار ببووین لە هاتووچۆ، ئەنی بەو ڕێگەی کە دەکرێتەوە وەخت خۆ هاتووە تالاسی ڕاستی لاس ڤێگاس. بەس لەوێ کاتی خۆی بڕدرا بوو، زۆر مانداوە تەکلیفمان لە شارەوانی کرد. بەس ئەو ماوەی خوا خێری کاکەمزەی بنووسێ کە بە ئیشەکەی هەستا تێدەگەی بە کولفە چیزە هەر چەندەکی تێبچێ هەموومان بای خۆمان یارمەتی دەربووین تێدەگەی چا خێرەی نەبراوەیە و کار ئاسانیەکی کێشەیەکی دروست کردو بۆتان زیاتر ئەو گەڕەکە شێشا بوو. خۆ یەک زادەیە کە کراوە کاتی خۆی 20-21ەکەشی یعنی بەو شێوێنی زدەعامەکی زۆرە چاوە زادێ بازاڕێکی 20 گەورەی لێیە خەڵکەشی زۆری لەسەرەوەی ڕێڕەوەکی زۆری لەسەرە. مەسەلە ئەوە نییە جادەکە هیچ مەسەلەن ئەو ڕێگەیە کە کراوە ئاستانگەکی زۆر لەبەردەم خەڵکی لادەبا شتەشی زۆر باش بوو دەمێکی کشانی بە خەریکی بەڵام دیار بوو لەبەرباری دارایی حکومەتیش توانای نەبوو. بەڵێ زەرور بوو شتەکە زەرور بوو کە شتەکە کاکەمزەش بوو شەکەمزەوا خێری بنووسی ئەمەش بە هەموو لایەشی هاوکار بووین.
آره والله سپاس دارم. دستی اوش خوش بی. خیر بسیار سپاس دارم. کارشی باش دکم. بچی دست خوش. بله روزان هر وقت دیاره بابت که او بکه دانشتوانی پنجی حسارو خویان دستر ارکی خویان ایره. یعنی خیر تاکید دو بله مثل داوکاری سرکیان اویه که خیر خواز بی. یعنی حکومت بی بتوانه او 5 میلیون دیناری هم بود داریم که لبر اویه که او جماله با گشتیان او بستوانی یعنی تا هسته تنیا او 20 میلیون دیناری با جورد کنو او یک کمپانیاکش خوشی 5 میلیون دیناری بخشی او بیا سپاس نیا رحمت پیمید.